لە بەرنامەی ئەمجارم دا تایبەتە بە بەدواداچوونی ورد دەربارەی وێنە و فلێکس و پەیکەری ئەو کەسایەتی و سەرکردە و پێشمەرگە شەهیددانەی یاخود کۆچی دواییان کردووە لە شوێنە گشتی و شەقامە گشتەکانی ئەم وڵاتەوە ئەم شارەدا دەنرێن. ئایا ئەما کێشەی دەرونی بە دوای خۆیدا جێهێڵێت یاخود نەبوونە تا ڕێگری و ئاستەنگ لە بەردەم ئاتوچوی هاوڵاتیاندا یاخود کێشەی بۆ لایانی ئیداری و سیاسی دروست نەکردووە؟ لەگەڵ ما بن زانیاری تەواو لەم بارەوە بیسن. کاکسەر دەشباسی ئەومان بۆکەی وێنە و فلێکس و پەیکەرکردن ناو شاری سلێمانییە لە دەوروبەری شاری سلێمانیدا بنرێن. کەو کەسێک یا لایەنێکیان حیزبێک ڕێکخراوێک بێت ئەم وێنە و پەیکەرانەدا بنرێن سەرەتا دێ بۆ لای ئێوە مۆڵەتیان بۆ مۆڵەت وەرگرتن. ئێوە چۆن مۆڵەتیانە دەنیا چۆن شوێنەکان دیاریەکەن بۆ ئەوەی کە ئەم پەیکەر وێنانە تیادا دەبنرێت؟ ئێستا بەڵێت بە پەیکەر ئەوەی کە پەیکەری ناودارەکان شاعیر بێت نووسەر بێت تەڵەبێت تەقدیمەکە بۆ سەرۆکایەتی شارەوانی سلێمانی و دواتر لە ڕێی ئەنجومی شارەوانیەوە ڕزامەندی ئەیرێ کە ئەو پەیکەرە لەو شوێنی کە دەستنیشان کراوە دانێ. بەڵام ئێستا دانانی پەیکەر ڕزامەندیکەش بێتەوە ناو پارێزگای سلێمانی دژنیش هەیە لەوێ کەوانیش ڕزامەندی ئەنەسەر ئەو دانانی ئەو پەیکەرانی لە شارەوانی بێ مۆڵەتی شارەوانی پارێزگاریشی هەبێت یا خۆی بەستە نایشیشیانی پێویست ئێستادا هەردووشانی ئەوێت سەبارەت بە ناونیشان یاخۆ ناونانی ئەندەرپاس و بەرزە پردەکان ئەمانە شەر ڕزامەندی شارەوانی ئەنجومی شارەوانی ئەوێت بۆ نمونە ئێستا دووڕیانی سەرچنار ئەو ناوەێ پردی شەید مامۆستا عزیز کە داواکراوەکەوە ئەو تەڵەبە تەقدیم کراوە و ئەنجومی شارەوانی ڕزامەندیدا و شارەوانی ڕزامەنییاوە کە ئەو دووڕیانی سەرچنار ئەو بەرزە پردە نابێ پردی شەید مامۆستا عزیز. باشە بۆچی بەس ناوی شەیدی لێنرێت ناوی شتێکی تری لێ ناندرێت؟ ئێمە ئەوانەی کەەوە مەسم بۆ نە شەید قوسیەتێکی خۆی هەیە کوردستان کە ئازاد بووە بە خوێنی شەهیدان ئازاد بووە سەبارەت بە ئەندەرپاسی کە لە شەقامی سالم هەیە ئەوەش بەلای یشێک ناودارێک کۆنراوە و هەم شەهیدی ژنیە کەسێکی ناوداری شاری سلێمانیە و هەروەها گرلەن دیقەت بێنە ناو شاری سلێمانیە. ئێمە هەموو شوێنانی کە نانراون کەسانێکن کەەوە خۆشەویست بوون لە ناو شاری سلێمانیە. زۆر باشە. ئەگەر کەسێک بێوێت وێنەیەکدا بنێت یا پەیکەرێکدا بنێت دێ ئەو مۆڵەتی پێدەن لە پای ئەم مۆڵەت پێدان و ئەو دانانی پەیکەرە ئەو پارچە زەوی ئەو شوێنی کە تەرخانەکرێ پارە وەرەگیرێ لە بەرامبەری ئەو شوێنێکەوە تەرخانەکرێ بۆ پەیکەرێک بەتایبێتوانەی پەیکەرانیکەوە ناودارنییان ووسن بە هیچ شێوەیەک بڕە پارێک و یاخود پارەوەەر ناگیرێ بە پێچەوانەوە ئێمە زۆر جار هاوکاریش ئەبین لە دانان و ڕێخستنی ئەو شوێنەیە. هیچ پڕپارەکی دژاتێکی یاسای وەرناگیر لە بەرامبەرەوە بە سەنا شوێنەکەی بێ بەرامبەرە درێ شوێنەکەی بۆ نونێستا لە بەردەچکی سەرا پەیکەری ئەو لە سیزدانراوە کە ئەمە لەوێ شەهید کراوە ئەو بنەماڵەیە هاتن سەردانی شارەوانی سلێمانیان کرد ئەنجومی شارەوانی ڕزامەندیە ئەمە بە خۆشحاڵی و هاوکار بنچکە مێژووی شاری سلێمانیە کە ناودارێک لەوێ شەهید بوو بۆ بەسمبر بۆ شاری سلێمانی. زۆر باشە. لەم چەند ڕۆژە ڕابردووە وێنەیەکی مام جەلال لە بەردەرکی سەرهەدانرا و دوایی لابردرا ئایا شارەوانی ئاگادار بوو لە پێشەوەی ئەو وێنەیەدا بنرێت؟ سەبارەت بە وێنە وتەکانی مام جەلال دیارە مام جەلال کاریزمایەکە خۆشویستی شێت ناو شاری سلێمانی و بەقەدر ئەوەی کەوا مەسەلەن خەباتی کرد بۆ ئەمیلەتە مافی ئەوەی هەیەکەوە لە زۆر شوێن وتەکانی ناوەکانیشی هەڵوا بسرێ بۆ نمونەدا بەرزە پردەکان وێنە و دروشمی بەڕێز مام جەلال هەیە ئەمە بۆ ئەوی کەوا نەوەی نوێ بزانن کەسێکە بۆ کەوا دڵسۆزی ئەو شارە بۆ پێشمەرگەیەک بووە ژیانی خۆی تەرخان کردووە بۆ ئەوەی کەەوە بیناسین. سەبارەت بۆ ئەوی کە بەڕێز ئاماژت پێیا ئەوە کۆمەڵێک وازان پێشمەرگە دێرینەکان بوو لە یادی هێنانەوەی تەرمی بەڕێز مام جەلالە ئەو شوێنیان دانابوو لە بەدەشت لە بەدەم بەدەشت سەلا دیارە شوێنەکە هەست دەوەشی گرفتی هاتوچۆی دروستکە بێ ئەو بە بڕیاری کاقوبا تاالبانی ئەو ڕسممە لابرا شارەوانی ئاگادار سەردانی شارەوانی نەکراوەکەەوە ئێمە
بلین رزامت بینیاد از نشانی شونه که باشه یعنی شهروانی مولات شیدا بو گل خوا طالبانی برای لبرنین نه بو کشی نه بو یعنی هله یا بو شبروی امام جلال کاریزما خو توت کس ما فی اوینی بوله مولاتی بدا یعنی دا رسم دا بنری پیکر دا بنری بنا امام جلال او شونه که واد از نشانه کری به گرفتی هات شو دوز زکانی شونه به مثلا بگونجه او شونه لبروی که به پرز دار را مثلا رن مای شهروانی ورنه جیراوه بو یک کاقوبا طالبانی او یعنی لابد یعنی اگر که قوات قصینه کردیم یعنی کته استاج لیابو یک شب بون من شهروانی سلیمانی ارچی زوره اما مثلا بون من مالاتی بنا این بدوی زیاده رو یعنی دیر سرقالی من زوره اوانش که او ایشا کردو به هیچ یک سردان شهروانی نکردو بو اما اگامل یعنی بو که مثلا لوشو نه ده نه بل لابد نی یعنی جنای امام جلال که قوات لایبردو لە دڵخۆزی بۆ شارەکە و لە خۆشویستی هەم مامجەلاریشە زۆر باش ئەگەر بۆ نمونەکە قوبات ڕێگەی بڕیاری لابردنی ئەو وێنەی نەدایە شارەوانی من مەبەستم تۆ نیە لەواچێ سەرۆکی شارەوانیش بڕیاری نەعدا وێنە لابدا لەوێ چونکم لەبەری مامجەلال و کەس مافی ئەوەی نیە بڵێ ئەم شوێنە نایاسایی و نابێ ڕەسمی دەدا بنرە شوێنی هاتوو چوێ لەبەری مامجەلالە کەس نابێ لایبێ ئێمە مافی ئەوەمان هەیە یعنی با ئێمە مامجەلال نەکەین بە نمونە هەر کەسیش کەش بێکەوە شوێنەکە گرفتی هاتی چۆبکە نەشیاو بێت شارەوانی ئەتوانێ لای بەرێت زۆر باشە ئێوە بیرتان لەوە نەکردوەوە شوێنێک دیاری بکەن بۆ پەیکەر هەم بۆی وێنە هین سەرکردە بین شەهید بین پێشمەرگە بێ هیچ کەسێ بێت لە شوێنێکە هەمووی دابنرێ بۆ نمونە گەشتیارێک بێت خەڵکی شارەکە ڕۆژانە یاخود کاتێک سەردانی بکەن لەو باشترنێ لەسەر جادەکان بێت و هەر بۆ نمونە خۆر بیسووتێنە باران لێی بدا و تێک بچێت ئێم شوێنێکمان هێرە ناو پارکی ئازادی تایبەتە بە پەیکەری هونەرمەندان و نووسەران کە هەر کەسێک یا کەسوکاری هەر نووسەر و شاعیرە دەتوانێت لەوێ ئەو پەیکەرە دانرێ و کە هاوڵاتی سەردانی باخی گشتی بکە ئەو پەیکەران ئەبینێ سەبارەت بەدانانی پەیکەر لە ناو شارە ئەمە دیاردێکی جیهانی جوانە بۆ نمونێمە پەیکەری ژینگە پارێزێکمان هەیە لە شەقامی سالم کە من بۆ ڕێزگرتنە لەوەی کەوە ژینگە پارێز کەسێکە ڕێزی هەیە خۆشەویستە لایەوەمان دیارە ئەو جۆرە پەیکەرانەش پێویستە بۆ ناو شار کاک زەردەش باسی ئەومە بۆ بکەی ئەو ڕسم و پەیکەر و وێنانی کە دائەندرێن لە شوێنەکانە بۆ نمونە لەسەر ئەندەرپاسەکانە وتەیەکی مامجەلال دائەندرێن وانە بەشێکی نابێت بە ڕیکلام ناوی کۆمپانیایەکی پێوە یا ناوی کەسێکی پێوەیە مان نابێت بە ڕیکلام لە پای ڕیکلامە هیچ بڕەپارێک وەرە گیردرێت یان جایەتێکی یاساییەکە نێوە ئەوانەی کە لە سلێمانیا هەیە لە هەندێک شوێن بۆ نمونە ئەندەرپاسێک بەناوی شەهیدێک کۆنانراوە یاخود یەک دوو ئەندەرپاسێک لە شاری سلێمانیا کە لە کۆنەوە وێنەی مامجەلال و وتەکانی مامجەلال ئەمە ناچێتە با بیرکرامە بەڵام هەندێک هاوڵاتی هەیە بۆ نمونە وێنەی سەرکردێک یاشتێک دائەنێ و ئەگەر بۆ نمونە چاپخانەیەک بێ یاخود خۆشنووسێک بێ خەتاتێک بێ نای خۆی ئەنووسێرە ژێرەوە ئەمە بێتە با بیرکرام ئەمەیان بۆمان هەیە کە لای بەرێ چکە چون ڕێزێکلام بۆ خۆی ئەکات لە ڕێی وتەیەکەوە یاخود لە ڕێی وێنەی سەرکردەیەکەوە زۆر باشە ئێوە لە پای ئەو ڕیکلامە شوێنەکەی پێ لە ئەبە و ڕسمەی لە ئەبەنیا بڕەپارێکی لێ ئەسەنن ناو شوێنی کەدان لاخۆی بۆ ڕیکلام ناگونجێت کۆ ڕیکلام نابێ لە شوێنێک ئابێکەوە گرفتی هاتوو چۆبکار بۆ نمونە ڕیکلام ئێمە بە یاسا ڕێکمان خستوە کە و سلێمانی کراوە بە چوار زۆنەوە کە چوار کۆمپانیا ڕیکلامەکە لە شاری سلێمانیە بۆ نمونە هەیە شەقامی سالمی بەرکەوتووە کو کۆمپانیای باڵا هەیە شەقامی شکی بەرکەوتووە ئەمانە بە پێی یاسا ڕێکخراوە تەنها ئەو کۆمپانیان بۆیان هەیە لە ڕێی ئەو بۆردانەوە ڕیکلام بۆ کاڵەکان کە نیا بشتێکەکەن ئەگە ئەو ڕسمانە بۆ نمونە ڕسمێکی شەهید یەکسەرکردێکدا بنرێت لە ژێرەوە ناوی کۆمپانیاک نووسرابیان خەتاتێک نووسرابیەوە نایاساییەوە بێ لا ببدرێت ئەگەر بۆ نمونە بەس تەنها نای خۆی نووسی بێ خەتاتەکە ئاسایە بەڵام بۆ نمونەوە لەو گۆیکی گەورەی داناوە و ئەوە ئەچێتە با بیرکرامەوە ئەبێ خەتاتەکە خۆشی نیکات زۆر باشە ئەگەر مۆڵەتیشی هەبێت لە کاتێکە ئەو وێنە نابێدا بنرێت خۆی مۆڵەتی قەزدە مەبەستە چییە مۆڵەتی ئەوە هەبێ وێنەکە لەو شوێنەیەدا بنرێت لە شەقامی سالم وێنەیەکی بۆ نمونە نالی شاعیردا بنرێ ئەم وێنەیە تۆ مۆڵەتی وەرگرتووە لە شارەوانی ئەگەر لۆگۆیەکی کۆمپانیایەکی پیوە بێ یان ناوی کۆمپانیایەکی پیوە بێ ئەوە بێ ناوی کۆمپانیاکە لابێ بردرێ اینجا کە دەئەندرێت ئێمە هەموو ئەڵێن هەموو ڕیکلامێک بەس لەگەڵ وێنەیە قەدەغەیە بەڵام بۆ نمونە خۆش نووسێکە وێنە کێشێکە ئاماژی بەناوی خۆیەوە بناسرێت بەڵام ئەبێت سەردانی شارەوانی بکات ئەو کاتە ڕێگە پێی ئاکو لەو شوێنەیە دان لیادان لێ هەندە شوێن ڕێگە پێدراو نیە بۆ دانانی وێنە یاخود نووسین Thank you.
لم هریم دوای شهید بون و یا خود مردنی هر پیش مرگا یا خود سرکرده و کساتی که دیار لا شقام گشتی و شوینا گشتیکانیم شهره دا با چندین شوازی جیاجا پیکر و وینیان لسر فلیکس و لوحی زور گوره لا شوینا گشتیکان یا خود او شقامانه دادن رید که زورترین ریجی هاتو چو بینین تیدار رو داد بیگو دانا لاینا اخلاقی و یاساییکی اوی که درونی کسوکار و مندال و هاوسری او شهیده یا خود او کسا کوچ کردوه روژانه با شوینا دا تیپر دا بیتو دی بینید یا خود او مندالانی که وینه شهید یک یا خود کس یک دبینن که کوچی دعایی کردوه اما لکات یک دایی که کشو گرفتی با شهروانی و پارزگش درست کردوه که هند یک جار ببی مولتی اوان لشوینا گشتیکن وینه و پیکری کسایتی یک دادن رید اما لکات دایی که شهروانی سلیمانی شوینه که لنه و پارک آزادی دا اماده کردوه با وینه و پیکری او کسانی که کوچی دعایی که نیا خود شهید ابنو کسایتی که دیاری هم شهره نیا خود مولاتن لو شوینه تایبت کراوه دا پیکر یا خود وینه دا بندره تو وکو گلری که میجوی لیبیت سردانی کرانی هم شهره و گشتیارکان و خلکی شهر بتوانن بین لکات یک دا سردانی بکن و وینه کانی هم ببینن بلا هم تاوکو یستا زور با کمی دی قد دره و یا خود زور با کمی دا بینرید که چه کسوکار یا خود لعنی پیوندیداری او شهید و او کسانی که کوچی دعایی اکن بین و این او پیکری کسوکار اکن یعنی خود اندام و لنگرکان یعنی بهنن لشوین تایبت کراوکی شهروانی سلیمانی که لپرکی ازادی ده بندرید اسمن لنیو باغچی پیکر موشونی که شهروانی سلیمانی داینا و بو پیکر و روین و رسمانی که بهین را لیرو که گلری یک دروز بکرید بلان چی شوینه که اوشونی که تنانت بو پیکر و بو اینکانش گونجان و لبروی سیر کن ایره که ما پیکری حبسخان نقیبه ناو لوگو و تمانی گشتی لیک بود و شکین راو ما لبروی خلق هولاتی دی ببرد لی ادا ایشکینه بجگلوی که ببرد و هولاتی لی ادا و ایشکینه خور باران بفر سرما هشت یک ببید لیره امانه برکونه اون پیکره تیکه چون با مده یکی زمانی درست کراوه اون یک کشتیه که بید که حتی بمینی او روپوشی بلستر و کراوه تیک نچید ما با گرمه و با سرمه و با باران تیکه چون که خور لیر تیشکی خور بریه که بید تیکه چه بلا هم هیچ تیک رچاو نکراوه لیره با اوی که پهرزگاری لیم پیکره نبکره یکر امانیه اما پیکری حبسخای نقیب شکیند راوه او پیکری تر لیوه هر ناوکانش نتوانی اگر یک بید نه ناسه نزانه بزانه ما پیکری کیه اما پیکری علی لطیفه ورزشکاره واجهه که شکند راوه پیکره که تیک چوه که بشه وازه اینه ناسره تو لبروی اما ده تیشکی خور و باران و سرمان لیده و رنگه که کل با تو علاوه پیکری کریم ما وسا کریم که بان معنیه که تواو تیک چوه ببرد سری شکند راوه هموش تکانی تیک چوه اما چند پیکری که کم جدیره دان راوه یعنی شهروانی گلی لوا کرد که خلق نه لیره پیکره کانی ده بنیوشد بکرد بلا هم للایه که تیری شو هاولاتی الله دیما که پیکری اهینین دیر دروسی اکن دای بندرید بو ناساندنی کسایت یکمان یا خود و کسی که شهید بو بیل شون یک دای بندرید که پارزگاری لی بکرید هم لگرما هم لخلق هم لسرما هم موشتیک بلا هم لیره به هیچ شوازگ نیا و کو ببینین اما اگر کاغذانه هاو کارم بی اما کوتای باخکی ها باخچی پیکر ها لیره و کاغذانه اگر بیت ایره لیره و درکیوید او فلیکسه یعن خود او اگداری که دان راوکه ایره باخچی پیکر لو سری باخه که دان راوکه هاولاتی و سردانی که لیو هیچ رنگی که نیه بیتن او باخه که که ایره اکویت و درگای حینات نناو باخچی پیکره و هیچ اگه دار کردن و گیشتی که دینی اگر من هاولاتی که غیر امشاره بم یعن سردانی که لیو یا خود گشتیاره بم که حتما ایره نزانم ایره چیه و ام باخچی چیه لوا چیه و ابزانم شتی که بسیط و دان را ولی هم لکه تک داما گلری که گوره بو میجوی کورد که لیره هم کسایتی هم هنرمند هم خویندوار هم ورزشکار کسایتی دیاره که اینم شاریتی هدن را برنامه کم هم جاره به پرسیار کتایی پیانم بوله اینی پیوندی دار هم لحکومت ام لە پارێزگاری سلێمانی و هەر لە ئەم جومەنەکەی پارێزگاری سلێمانی و لە شارەوانی سلێمانی و خودی پارێزگاری ئەم شارە لە کوێ دنیادا هەبووە لە نێوەڕاز بازاڕ و شەقامە وێنامێژوویەکانی
سەرکردە و شار و نووسەر و بێژ و نووس و خاوەندە سەڵاتی ئەم وڵاتە یاخود وڵاتەکانی دیکە هەڵواسرابێت و ڕێک لە نێوەندیشاندا بە لەوحەیەکی گەورە و ڕەنگاوڕنگ و جوان ڕیکلامێکی تایبەت بە کۆمپانیایەک یاخود شوێنێک بکرێت. لە کۆتاییشدا ئەمەوێتەوە بڵێم لە زانگۆکانی ئەم شارەدا و ئەم وڵاتە وێنەی سەرکردەکان بە جوانی و زۆر بە گەورەی هەڵواسراون لەگەڵ چەنووتەیەکیان دانراوە لە ئاسیەوانەشدا هەموو مامۆستا و لایانی پەیوەندیدار بێدەنگ کراون کە ناتوانن بە هیچ شێوەیەک بدوێن ئایا گونجاوە بێنە هەبێت لە حەرەمی زانکۆ و لە ناو زانکۆکاندا و کەسێکش ناتوانێت لە ئاسیەوەدا قسە بکات کە ئایا گونجاوە و لایانی دەرونی خراپ نییە وێنەی شەهیدەکان لەسەر شەقامەکان هەبێت. ئاخۆ باشتر نییە گەلەریەک یاخود شوێنێکی تایبەتیان بۆ دابنرێت و بکرێت بە ناوەندێکی گەشتیاری بۆ ئەوەی هەم سەردانیکەرانی ناوخۆی کوردستان و هەم گەشتیارانی تری وڵاتان کە سەردانمانەکەن بچن لە نزیکەوە بە شێوەیەکی جوانتر هەم پەیکەر هەم وێنە هەم وتەی سەرکردە و شەهید و قوربانیدانی ئەم گەلە و نیشتیمان پەروەرانی ئەم خاکە ببینن. لێرەوە پێتان ئەڵێم ئەم پرسیارانە من هەمووی ئاراستی چەند شوێنێک و چەند کەسایەتیەک و چەند مامۆستای زانکۆ و پزیشکێک کرد کە لە ڕووی دەرونیەوە قسەم بۆ بکەن کە ئایا گونجاو یاخود گونجاو نییە، ئایا کرێت بەم شێوازەی ئێستا بێت یاخود باشتر بکرێت. بەڵام هیچیان ئامادە نەبوون جوابم بنەوە و وەڵامێکی گونجاو بۆ ئەم پرسە گرنگە لە نێو کۆمەڵگادا بدەنەوە. ئەتر ئاخۆ بێدەنگ کراون یاخود ترسێنراون یاخود نایانەوێت قسە بکەن. خواتان لەگەڵ وەتاوەکو بەرنامەیەکی تر و بەدەوادا چوونێکی تر بەخواتان سپێرم.